سالاچەکانی 69مین خولی فێستیڤاڵی نێودەوڵەتی فیلمی کان لە باشووری فەرەنسا بەردەوامە و لە شەشەمین ڕۆژی سالاچەکانیشدا فیلمی جیهانی ئەمریکی پێترسۆن لە دەرهێنانی جیم جارموش پشاندرا کە ئەکتەری ئێرانی جیهانی گۆڵشیفتە فاراهانی ڕۆڵی سەرەکی تێدا دەبینێت. فەراهانی ئەستێرەی ئێرانی جیهانی لە کۆنگرێکی ڕۆژنامەبانیدا کە نێردراوی ڕووداو تێیدا ئامادەی بوو ڕایگەیاند کە ئەو لە منداڵیەوە خەونی بەوە بینیوە کە جیم جارموش ببینێت، کەچی ئێستا لە فیلمێکیدا ڕۆڵی سەرەکی هەیە. لە بیرمە کە تەمەنم تەنیا 12 ساڵ بوو، سەیری فیلمی کافێ و جگەرەی جیم جارموشم دەکرد لە ئێران. ئەزموونی ڕۆڵبینینی من لە فیلمی ڕۆژەڵات و ڕۆژئاوا و هۆلیوود زۆر شتی فێرکردم. هەموو جار دەمگوت خوایە جیم جارموش باشترین دەرهێنەری منە. جیم جارموش، جیم جارموش. دواتریش فەراهانی لە لێدوانێکی تایبەتدا بۆ تۆڕی میدیای ڕوودا و ڕایگەیاند کە ئەو خۆشەویستیەکی زۆری بۆ سینەمای کوردی هەیە. خۆشم دەوێت، من زۆر فیلمم بە کوردی بینیوە، سینەمای کوردیم خۆش دەوێت. هەر لە درێژەی چالاچەکانی فێستیڤاڵی کاندا فیلمی ئەمریکی The Nice Guys لە بەشی پێشبەشەی سەرەکی فێستیڤاڵەکە پیشاندرا. پێم وایە فێستیڤاڵەکە زۆر جوانە. پیشاندانی فیلمی گەنجە خوێن شیرینەکان زۆر سەرنجڕاکێشە. ئەمە ئەزموونێکی زۆر جوانە کە لێرە بیت. بەڵێ، ئێمە لێرەین بۆ گەورەترین فێستیڤاڵی فیلم لە جیهان. لێرە یەکێک لە فیلمە بەهێزەکان فیلمی گەنجە خوێن شیرینەکانە. ئێمە لێرەین بۆ کڕینی فیلم. بۆیە هاتوونێتە ئێرە، چونکە ئێمە 11 هۆڵی پیشاندانی فیلممان هەیە. ئەمە گەورەترین فێستیڤاڵی فیلمە لە جیهان. زۆر دڵخۆش دەبم ئەگەر فیلمی گەنجە خوێن شیرینەکان ببینم. تۆ دەزانی هەموو خەڵک لەسەر شەقامەکان. چالاچەکانی 69مین خولی فێستیڤاڵی نێودەوڵەتی فیلمی کان بەردەوامە. بەڕێوەبەرایەتی فێستیڤاڵی کان لە بڕیارێکی بەپەلەدا فیلمی پێشمەرگەی دەرهێنەری فەرەنسی بێرنارد هێنری لێڤی کە باز لە پێشمەرگە و شتڕی داعش دەکات دەخاتە پێشبڕچەی سەرەکیەوە. پەیامی فێستیڤاڵی کان ناشتی و خۆشەویستیە. هەر بۆیە بەڕێوەبەرایەتی فێستیڤاڵەکە بڕیار دەدات کە لە ڕۆژانی داهاتوودا فیلمێک لەبارەی پێشمەرگە لەسەر ئەم سکرینە پیشان بدات. نوێنەرانی هەزاران میدیای جیهانیش لێرەن و ئەم بابەتە دەبێتە ڕۆژەفی میدیای جیهانیەکان. دەربازی یونس، ڕووداو، کانی باشووری فەرەنسا.